لە وەرزی زستاندا ئەو مەرجانە چییە کە پێویستە بۆ توندوتۆڵی ئۆتۆمبیلەکانمان ڕەچاوی بکەین؟ گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ کاک دیلمان حەمەنادر سەرۆکی ڕێکخراوی ترافیک دەکەم. کاک دیلمان بەخێر بێیت. زۆر سپاس. سپاس بۆی لەگەڵ ئێمە بەشداری. زۆر سپاس بۆ کاک دیلمان ئەزانین ئێستا بەشێک لە چیاکان سپی بۆش بوون. با ناوە ناوە بارانە بارێ شەقامەکان تەڕە بن. ئەمانە یانی هەنێ جار ئەبێتە هۆکاری ئەوەی کە چۆن بڵێی جادەکە خلیسکە بێ. کەواتە ئەو مەرجانە چییە کە پێویستە ئێمە ڕەچاوی بکەین بۆی ئۆتۆمبیلێکی توندوتۆڵمان هەبێت و تووشی ئەم گرفتانە نەبین بە گشتی؟ خۆی سەرەتا مەرجەکانی توندوتۆڵی یان ئۆتۆمبیل بەشێکە لە هۆکاری ڕووداوەکانی هاتوچۆ کە ڕێژەی لە نزیکی بە نزیکی لە ساعت دەی هۆکارەکان ئەگەڕێتەوە بۆ مەرجی توندوتۆڵی ئۆتۆمبیل و quality ئۆتۆمبیل. وا باسیکەین ئێمە چۆن شۆفێری بکەین یان چۆن ئامادەسازی بۆ ئۆتۆمبیلەکەمان بکەین لە کەشێکا کە باران بێ کەشێک کە بەفر بێ کەشێک کە تەمومژ بێ کەشێک ئەگەر ئاوی زۆر کۆبێتەوە و سیارەکەمان نقم بێ با خاڵ خاڵ پێم باشە وا باسی هەموو دینە سەر دانەدانە. بەر لەوەی کە تۆ دەستکەی بە گەشتێک یان لە وەرزی زستانە پێویستە کۆمەڵە مەرجی توندوتۆڵی ئۆتۆمبیلەکەت هەیە ڕچاوی بکەیت سەرەکیترینیان بوونی تایەکی باش و quality ێکی باشی هەبێ یان تایەکە ئامادەکراو بێ یان بە شێوەیەک بێ بۆ بۆ وەرزی زستان بەکەڵک بێ بەگشتی ئەو تایانەی کە traction ەکەیان لە حرفی A کۆبێتەوە ئەمە بۆ زستان کارێکی زۆر باشە گەر لەم جۆرە تایە بەکاربێنی یا ئەو تایانەی لە با بڵێن نیشانێکی فرێزی لەسەرە لەسەر سێگۆشەیەکەوە ئەم تایە بۆ کەشی سەرما و سۆڵ و بەفر و باران بەکارێنرێ بەگشتی کاتێک کە تۆ شۆفێریەکەیت ئەو تایانی تۆ ئەگەر گرنجی تەواویتی پێوە نەمابێ یان گرنجەکانی ڕۆشت بێ و چاڵەکانی کەم بوو بێتەوە وات لێ تۆ لەسەر تایەکەت شۆفیری ناکەی بەڵکو لەسەر ئاوە ڕۆی یانی تایەکە traction ی یان هێزی لێکشانی لەگەڵ زەویەکە بە تەواوەتی کەمە بێتەوە کەوێتە سەر ئاو ڕۆشتن بۆ ئێمە ئەبێتە هۆی هەڵخلیسکان و لە دەستدانی کۆنتترۆڵی ئۆتۆمبیل هیچ کە لەو شتانی کە گرنگە کە شۆفێر ڕەچاوی بکە مەسلی لاسیکی پاکردنەوەی جامەکانە کە پێویستەکە ئەگەر هەر نەبێ ساڵی جارێ بگۆڕێ و جۆرێک بێ کە بە باشی شوشەکان پاکاتەوە. کاک دیلمان پێشەوەی بێمە سەر بەشەکانی تر ئۆتۆمبیل پێم خۆشە جارێ لە تایە بمێنینەوە. هەندێک جار و کەسانی کە دەچنە سەر لوتکەی چیا بەرزەکان بۆ لای بەفر و ئیتر یاریکردن بە بەفر لەگەڵ خێزان شتە هەندێک جار زنجیر لەگەڵ خۆیان دەبن یاخود هەندێک جار تایەکانیان بە زنجیر دەبەستن ئەمانە تا چەندە دروستە یانی هیچ گۆڕانکاریە دروست دەکات؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەگەر ویستم لەو بەشەیە باسیکەین کە تۆ لە کاتی بەفرا شۆفێریەکەی ئەو شوێنانەی بەگشتی سەختن و ڕێژەی بەفریان زۆرە و ڕێژەی بەستنیان زۆرە چاکتر وایە ئەو شۆفێرانی ئەو جۆرە ڕێگەیە بەکارێنن زنجیریان پێبێ و شارەزاییشیان لە بەستنی زنجیرەکە هەبێت چونکە زنجیر بە تەنیا بەستنی کارێکی سەختە ئەگەر لی نەزانی یاخود ئەگەر ئەمەشت نەبوو ئەبێ بیر لەوە کەیتەوە ینی زۆر دقیق بی لەوەی کە پێش ئەوەی کە بچی بۆ و کەشانە هەوای تاکانە زۆر نەبێ نابێ زۆر بێ بەڵێ زۆر گرنگە کە هەوای تایەکان زۆر نەبێت چونکە هەوای تایە ڕاستەخۆ کاریگەری لەسەر traction هەیە لەسەر هەڵخلیسکان هەیە لەسەر ئەوەی کە پێڵەن شەقام گرتن هەیە تەنانەت ئەگەر ئەو ڕێژەی کە لە جەدۆلی کۆمپانیاکەشا نووسراوە شتێک لەوە کەمتر چەند پاوەنێ لەوە کەمتریش بێ ڕەنگە بۆ ئەو کەش و هەوایە سارد و زوخمە باشتر بێ و لە زستانە ئەو شوێنانی کە بەفری تایە زۆر جار دوو جۆر بەستن هەیە بەستنی سپی هەیە و بەستنی ڕەش هەیە بەستنی ڕەش مەترسی زۆر زیاترە لە بەستنی سپی کە وا کات هەڵخلیسکان زۆر زیاتر بێ بۆیە تۆ پێویستە مەسەن ئەگەر لە کەشێکی وایە لێخوڕی پێش هەموو شتێ ماوەی سەلامەتی لە بینی خۆت و ئۆتۆمبیلی پێش خۆتە زۆر زیاد بکەیت. بە شێوەیەک تۆ لە کەشی ئاساییە دوو چرکە ئەخەیتە نێوان خۆت و ئۆتۆمبیلی پێش خۆتەوە بۆ واتایی کاتێ بۆ نمونە ئەگەر لە خێرایی 50 کیلومتر بە نمونە وەرگین تۆ پێویستە 25 متر بۆ 30 متر لایەنی کەم ماوەی سەلامەتی لە بینی تۆ و ئۆتۆمبیلی پێش خۆت هاوێ بەڵام لە کەشی بارانە ئەبێ ئەم ماوەیە بکرێتە سێ چرکە و لە کاتی بەفربارینە بکرێتە چوار چرکە واتە بەقەدەر هێندەی خێرایی ئۆتۆمبیلەکەت ئەوەندە مەتریش لە بینی تۆ ئۆتۆمبیلی پێشخۆت بێ بەڵام ئەگەر بەستنێکی ڕەشت هەبێ پێویستە سێ چرکە لایەنی کەم لە بینی تۆ و ئۆتۆمبیلی پێش خۆتا بێ، واتە خێرایەکەت ئەگەر 50 کیلۆمەتر بوو پێویستە 75 مەتر لە بینی تۆ و ئۆتۆمبیلی پێش خۆتا بێ، واتە ئەوەندە و نیوێکی خێرایەکەی خۆت ماوەی سەلامەتی پارێزی، چونکە ئیستۆپەکەت بەو شێوەیەی جاران و وەکو کەشێکی ئاسایی وشک کار ناکە لەسەر شەقامەکە، چونکە هێزی لێخشانی تایەکەت لەگەڵ شەقامەکە زۆر کەمە بێتەوە بەوەی بەستنی شەقامەکەەوە بەوەی لوسی شەقامەکە. زۆر باشە ئەگەر باسی ستۆپ بکەم کاک دیلمان برێکگرتن ینی لە کاتێک وەرزی زستانیە کاتێ دەزانین ترسە شەقامەکان خلیسک دەبن پێویستە کاتێکی برێکەکەمان بکەینەوە پاراستنی ئەو مەودایی کە تۆ باسی کرد ئەوە بۆ خۆی بەس ئەبێت یان خۆی بەر لەوەی کە وەرزی ستان بێ یەکێ لەو یەکێکە لەو شتانەی کە هێشتا نهاتبینە سەری مەسەلی ئیستۆپە تۆ پێویستە لیورد بیتەوە لە بوونی بانسەکان و لە بوونی ڕۆنی ئیستۆپ لە ناو سیستەمی ئیستۆپەکەتە کە پێویستە دوو ساڵ جارێ ئەم ڕۆنی ئیستۆپە بگۆڕی چونکە بە مروری زەمەن توانای هەڵمژینی ئاوی ئەبێ و کاتێک کە ڕۆنی ئیستۆپ ئاوی تێچوو ئەبێتە مادەیەکی ئیسفنجی واتە ئیستۆپ وەکو پێشووی خۆی کار ناکا کە ئەمە زۆر جار سەبەبی با بڵێن هۆکاری سەرەکی ئەوەیە کە لەپڕ ئیستۆپ ئەتەقێ یان ئیستۆپ نامێنێ ینی زوو نەگۆڕینی ڕۆنی ئیستۆپ یەکێکە لەو هۆکارانە جا بۆیە تەنانەت شێوازی ئیستۆپ گرتنیش لەسەر شوێنی خلیسک و باران و بەفر شێوازی گرتن لە شوێنی خلیسک و باراناویە چی جیاوازیەکێ لەگەڵ کاتەکانی تردان زۆر جا باس لەواکرێ بە خێرایەکی زۆر ستۆپ مەکرە لەوانەیە لە دەستە بخلیسکێ و ئۆتۆمبێلە یان ڕاستە تەواو ڕاستە قسەیەک تۆ پێویستە لە کاتی بەفربارین یا شوێنی خلیسکە بە نەرمی ئیستۆپ بگیرێ یان ئەگەر زانیت هێشتا سەر و ئەوەش کۆنترۆلی سوکانەکەت لە دەست نییە ئەبێ واز لە مەسلەی ئیستۆپ بێنی چونکە ئەبێ لەو کاتەیە کۆنترۆلی ئۆتۆمبیلەکەت بە سوکان بکەیت چونکە ئیستۆپ کە زۆر بووە هۆی هەڵخلیسکانی ئۆتۆمبیلەکەت هیچ سوودێکی نابێ و بە پێچەوانەوە زەرریشێ بێ ئەو کاتە سوکانەکەت بۆ هەر لایەک پێچ پێەکەیتەوە ئۆتۆمبیلەکە بۆ ئاراستەیە ڕا کە خۆی هێزی بەردەوامیەکەی پاڵی پێوەنێ لە کاتێکا کە تۆ تووشی هەڵخلیسکانە بی زۆر گرنگە کە مەسلی ئیستۆب ئەگەر زانیت بەو شێوەیە وازی لێبێنی و چاوی مرۆڤیش بۆ ئەو کاتە زۆر زۆر گرنگە بۆ نمونە تۆ لە کاتێکا درەختێک یەتە بەردەمە ئۆتۆمبیلەکەت ئەتەوێت نیکێشێ بە درەختەکە زۆر زۆر گرنگە کەسی درەختەکە نەکەی چونکە لە کاتی شۆفێری ئاساییشە هەر کاتێک تۆ سەیری شتێک بکەی ئۆتۆماتیکی ئۆتۆمبیلەکەشە بۆیەچێ بەشێکی زۆر لە ڕووداوەکان یعنی لێکۆڵینە زانستەکان ئەومان پێڵێن کە چاوی مرۆڤی کا یعنی بەشێکی زۆر ئەگەر ئێمە چاوێکی وریای باشمان هەبێ کاردانەوەیەکی باششمانە بێ واتە بەشێکی زۆری ڕووداوەکان کەمە بێتەوە یعنی زۆر لەو ڕووداوانی لەسەر شەقام ڕۆدەن ئەگەر لە شۆفێرەکە پرسی لەو کاتەیە تۆ سەیری چیتە کرد و چەند چرکە سێری کرد ئەمە گرنگترین خاڵی ڕووداوەکە لە هەموو دنیاە ڕووەیە کێشەکە ئەوەیە ئێمە ناوی ئەڵین ئەنین شڵەژان بەڵام لە کاتێکا بۆ نمونەوەی کە باسم کرد تۆ کاتێک کە ئەتەوێت نەکێشی بە درەختێکە ئەگەر سەیری درەختەکە بکەی ئینجا پیاە کێشی کێشەکە ئەمەیە کاتی تۆ مەترسیەک ڕووتێکە یان ئۆتۆمبیلێک یەتە سەر شەقامەکەت لەبەرەوەی لەم شتە ئەترسی چاوە چێتە سەر ئەو هیچ ئاگات لە شۆفێرێکی خۆت نامێنێ لەبەرەوە ئۆتۆماتیکی مرۆڤ خۆی وا دروست کراوە چاوی سەیری کوێ بکە بەرەو ئەو ئاڕاستەیە ڕوا بۆیە ئۆتۆمبیلەکەشی بەرەو ئەو ئاڕاستەیە ڕوا و زۆر جار ڕووداو بەهۆی ئەمەوە ڕوات بۆیە لە کاتی هەڵخلیسکانیشە زۆر گرنگە ئەو شتێک کە تۆ لێ ترسی سیری ئەو شتە نەکەی سیری ناوەڕاستی ئەو ڕێگەیەکە یا ئەو خاڵەکی کە ئەتەوێ بۆی بڕۆی نەک ئەو شتێک کە لێ ترسی زۆر باشە کاک دیلمان antifreeze چییە دژە بەستن پێشەوەی کە وەرزی زستان بێت چاکتر وایە تۆ لەوە دڵنیابی ڕێژەی antifreeze لە سیستەمی ئاوی ئۆتۆمبیلەکەتە بە ڕێژەیەکی پێویستە خۆی بۆ خۆی antifreeze دوو کارەکە یەک نایەڵێ باڵین ئاوی ناو سیستەمی ساکردنەوەی ئۆتۆمبیلەکەت بیبەستێ تا دەرەجەیەکی پێویست ینی بەپێی antifreeze ەکانەوە پێی ئەو ڕێژەی کە تایەتی چاکتر وایە بەو شێوەیە بێ کە کۆمپانیەکان دیاریەکەن یا ئەوەی کە لە شەریکەوە بۆی دانراوە بۆ سیارەکان و antifreeze لە لایشکەوە ئیشی چکەشەکاویژەوەیە ناهێڵێ ژەنگ و ڕزین ڕووبا لە هەموو سیستەمەکەی. با بڵین ساردکردنەوەیان لە ناو ئۆتۆمبیل، بۆیە هەردوو سوودەکەی بە قازانجی شۆفێرەشکێتەوە. گەر بێت و لە وەرزی زستانە تۆ بە تایبەتی لەو شوێنانە بی کە دەرەجەی با بڵێین گەرمی یەتە ژێر سفرەوە، چاکتر وایە ئەم مادەیە بەکار بێنرێ بۆ هەموو سیارەیە. خۆی پێویست ناکا کە سیارە مەسن ئاوی ئاسایی تێ بکرێ، بۆ ئەمە بۆ هاوینیشی کێشەیەکی نییە، هەمان سیستەمی ساردکردنەوە ئیشی خۆیەکە و ئەوە نییە کە ئەمە کاریگەری لەسەرەوە. بەڵام لە لایەکیکەش شتێکە هەیە جۆریش کە ئاو ئێمە بەکارێنین بۆ با بڵێین جامی سیارەکانمان، کە ئەمەش پێویستە ئەو جۆرە ئاوەی تێبکرێت کە دژە بەستنە جاریشکە، ئەمیش هەر ئاوی تایبەتیە، چونکە تو جاری وا هەیە ئەگەیتە شوێنێکە ئاوی فڵچەکان، بەڵێ ئاوی فڵچەکان جاری وایە مەسەلەن لە شوێنێک شوێنێکە ئەگەر بۆ ماوەی نیو سەعاتێ بڕۆیت و پلەی گەرمی لە ژێر سفرەوە بێ، ئەگەری زۆر هەیە بۆریە باریکەکانی ئەم سیستەمەش بیبەسی. واتە کاتێک کە تۆ تێ جامەکەت پاکەیتەوە لەو بەفر و یا ئەو بەستەڵەکەی کە لەسەرێتی، ئاوەکەت ئیش ناکە، کە ئەمەش گرفتێکی کەوت جاریشکە بۆ دروستەکەەوە. چاکتر وایە گەر بکرێ لە وەرزی بارانبارینە تۆزێک شامپۆ بکرێتە ناو ئەم سیستەمەوە، بۆ ئەوی چونکە ئەو ماسیحانە کە لە کاتی ئیشکردنی زۆرە وردە خۆڵ و وردە زیخ ئەچێتە سەر جامی ئۆتۆمبیلەکە، کە ئەمە لە بەردەوامی لێخورینە ڕەنگە زەرەر لە جامی ئۆتۆمبیلەکە دیا لە فڵچەکانە با بێتە هۆی شخت دروستکردن و ئاستەنگ دروستکردن بۆ بینینی شۆفێر. باشە ئەگەر باسی جۆرەکانی ئۆتۆمبیل بکەم کاک دیلمان، ئۆتۆمبیلی بەرز و ئۆتۆمبیلی ئەوەی کە خۆمان پێڵێن قەمەرە و ئۆتۆمبیلە بار هەڵگرەکان و ئەوانەی کە پێڵێن گەرعادی، ئەمانە هیچ جیاوازییەکە بینین لەو مەرجەی کە بۆی دیاری دەکرێت بۆی ئۆتۆمبیلێکی توند و تۆڵ بێت؟ خۆی مەرجەکانی توند و تۆڵی بەپێی یاساش، بەپێی یاسای 86 2004 لە خاڵی سیانزەیە، لە بەشی سیانزەیە باسی مەرجی توند و تۆڵیەکە، کۆمەڵی خاڵ دیاری کراوە کە ئەمە پێویستە لە ماتۆڕۆ هەتا قاتر و مەقتور هەمووی ئەم مەرجانی تیاوێ. و لە سەنتەرەکانی پشکنینیش هەندێک مەرجی توندوتۆڵی هەیە تایبەتە بە کۆمەڵێ سوارڕە و کە پێویستە بەو شێوەیە بێ کە لە سەنتەرەکان دیاریەکرێت. بەگشتی ئەوەی کە باسێک لە کۆمەڵێک خاڵە حەڤە خاڵەکە لە یاساکەشا هاتۆ تەرکیز لەسەر ئەم شتانە ئەکرێتەوە کە بۆ خۆی مەرجی توندوتۆڵی کاریگەریی ڕاستەوخۆی هەیە لەسەر ڕووداوی هاتوچۆ، لەسەر ئەو کاردانەوەیە نی کە شۆفێر ئەیەوێ بیکا. جاری وایە مەرجی تون و تۆڵەکەی ڕێگەی لێگرتووە یان هۆکارە بۆی نەیتوانیوە کاردانەوەیەکی باشی لە کاتی ڕووداو یا هەموو ئەو پێشهاتانە بێ. بەگشتی ئەگەر تۆ بۆ شۆفێری لە باران بارین بۆ نمونە وەرگین، مەسەلەن جیاوازی لە بینی سیاری نزم و بەرزا هەیە، چونکە ئەگەر تۆ بێت و پێش دەرچوون لە جەوی باران بارینە چاکتر وایە، یعنی ئێستا تەکنەلۆژیا زۆر پێشکەوتو، لە ڕێی گوگڵەوە توانی سەیری نەخشەی ئەو شوێنانە بکەیت کە تۆ ئەتەوێ بۆی بچی. هەر شوێنێک قەرەباڵغی زۆر تیا بوو مانای وایە ئاوی تیا کۆبۆتەوە لە جەوی باران بارینەکەیە، کە من لە گوگڵە بە وازحی پیشانت هەیە. ئەو شوێنانی کە بە گشتی ئاوی زۆر تایە چاکتر وایە تۆ خۆتی لە قەرە نیە، چونکە ئاو بۆ خۆی کێشەیەکی گەورەیەک ئەگەر بێت و ئۆتۆمبیل بکەوێتە ناوی. مەسەن هەندێک لە شۆفێری ئێمە پێی وایە ئۆتۆمبیلەکەی ئەو هەر ئۆتۆمبیل نییە بەڵکو کەشتیەکە ئەشتوانێ بەناو ئاوا بڕە. ئاو کە گەشتە نزیکی 50 بۆ 60 سانتیم ئیتر ئەگەری هەڵگرتنی ئۆتۆمبیلەکەی بە باشی هەیە، بە تایبەتی ئۆتۆمبیلی سیدانیانی ئەوانی کە بچووکن، چونکە هەر قەباری هەر مەتر مکعبێ ئاو تانێکە. ئۆتۆمبیل بۆ خۆی بە کۆی قورسایەکەی لە بینی 800 کیلۆ تا تەن و نیوێکە، واتە ئاو زۆر زۆر بە ئاسانی ئۆتۆمبیل هەڵەگرێ ئەگەر بێت و لە 50 سانتیم ئاوەکە بەرز بێتەوە و جوڵە بکە، چونکە بە دەیان تەن پاڵ بەو ئۆتۆمبیلەوە نییە ئەیخاتە ڕێ. وەگەر کاتێک مەسەلەن تۆ شتێکی وات بەسەر هاو چاکتر وایە یان کەوتیتە ناو شوێنێکەوە کە زانیت ئۆتۆمبیلەکەت نوقمە بێ، پێش هەموو شتێ تۆ سی چرکەت هەیە کە خۆتی تیا قوتارکەی. زانست وا ئەڵێ ئەتوانی هەتا جامەکان بکەیتەوە، هەموو کارەبایەتەکانە تا سی چرکە بەکارەوە. تۆ هەموو پێش هەموو شتێ کە کەویتە ناو ئاوا قایشی سەلامەتێکە خێرا بێ بکەیتەوە و جامەکان دایتەوە و هەوڵی خۆ قوتارکردن بکەی لە جامەکانەوە. ئەگەر بێت و مناڵ و یا کەسانێکێک لەگەڵا بوو کە نەیانتوانی بە ئاسانی خۆیان ڕزگارکەن پێشتر ئەبێ ئەوان ڕزگارکەی ئینجا خۆت ئینجا دواتر ئەگەر بێت و جامەکانن لەو کاتەیە بوو نەخرایە کار زۆر باسە کرێڵن چکشێک پێ بێ یا شتێکی ڕقە پێ بێ یا ئەوەی کەلەی سەرەکە تۆ بەکاری بێنی بۆ جامشکان کە ئەمانە هیچی ئەوەی کەلەی سەرەکە هیچ کەسێک ناتوانێت بۆ خێرایە ئەوە دەربێنەوە هەندێکیشیان لە سەقفی ئۆتۆمبیلەکە گیرەبێ چاکترین تازەترین زانست دەڵێ تۆ کاتێکە لە تەنیش جامەکەەوە بووی پێویستە ئەم ئەنیشکەت بەکاربێنی و بە قوتی دەسێ بە هەموو هێزێکی لێوی ئەو کاتە زۆر بە ئاسانیەشێوە ئەمان ئێمازانین جامی ئۆتۆمبیل سیفەتی کریستاڵی هەیە واتە کاتێک کە ئەشکێ وەکو تەرزە هەڵەوەرێ و ئەکەوێتە خوارەوە وەکو شوشەی پەنجەرە نییە کە زەرەر بە جەستەی مرۆڤ بگەێنێ بۆیە زۆر بە ئاسانی ئەشکێنرێ و توانی خۆتی تاقوتار بکەی هەر کاتێکیش ئۆتۆمبیل لەناو ئاوا نقم بێ چاکتر وایە دواتر کە ئەتەوێ بیگەڕێنیتەوە بۆ دۆخی خۆی یان ئەگەر بۆ نمونە تا سەر بۆنیتەکەت ئاو هات دواتر چاکتر وایە ئۆتۆمبیلە لێ نەخوڕی چونکە هەم مەکینە هەم گێڕی ئۆتۆمبیلەکە توانای وەرگرتنی ئاوی هەیە چونکە ئەمە خۆی دژە ئاو دروست نەکراوە ڕاستە مقاومەی ئاوەکە بەس دژە ئاو نییە بەشێک لە ئاوەکە ئەچێتە هەم مەکینە و هەم گێڕەوە بۆیە پێویستە ببرێتە لای میکانیکی کە شلەمەنیەکانی ناو گێڕ و مەکینە بگۆڕێک ئەمە یەکێکە لە شتە هەرە سەرەکیەکان کە تۆ بتانی بەکاری بێنی دواتریش پێویست بە هەندێک وردەکاری تر بۆ وشکردنەوە و ئەوانەیە ئەگەر بێت و تووشی دووچاری حاڵەتی چوە بوویت. زۆر چاکە بەیانیان کاتێک لە ماڵەوە دەچینە دەرەوە هەندێک بابەت هەیە ئەمەوێت گفتوگۆی لەسەر بکەین یانێ کاتێک شۆفێر ئەنجامی دەدا زۆرجا دەبینی جامی سیارەکە بەستوویەتی ئەم ڕاستەخۆ تەتفیەکە خاتە سەر پلەیەکی زۆر بەرز زۆرجا باس لەوە کرا ئەمە بێتە هۆی دروستبوونی درز لە جامەکە ئەمە تا چەنە دروستە؟ خۆی لە ڕاستی ئەمە بەشێکی ڕاستیە ئەگەر بێت و وردە درز یان قرنجان و وردە شوخت بە جامەکەەوە هەبێ یەکسەر کاریگەرەکە بینی چونکە جیاوازی ئەو پلەی گەرمایە هەتا تەنانەت بۆ پیاڵەیەکیش ئێمە کە چای تیا خۆینەوە ئەگەر سارد بێ ڕاستەوخۆ کە ئەتەقێ ئەمە بۆ ئەمە ڕاستە بەڵام ئەگەر هێواش هێواش ئەم پلەی گەرمیی بەرزکەینەوە ڕەنگە ئەو شتە بەو شێوەیە ڕوو نەدا بەڵام بەگشتی لە لای ئێمە وای تێگەشتین بەر لەوەی تۆ ئیش بە ئۆتۆمبیلەکە و هین پێی بڕۆی پێویستە بۆ ماوەیەک گەرمی کەی کە ئەمە بێ بۆچوونێکی هەڵەیەکە. ویستم زۆر بە وردی لەسەرەوە قسە بکەم. ئەمە یانی وا باسە کرێ ئەمە تەبعەن ئۆتۆمبیلە کۆنەکان کە سیستەمی کاربرێتەر بوو بە فعلی ئەم شتەی پێویست بوو چونکە کاربرێتەر پێویستی بەوە بوو ئاوی گەرم لە چواردەوری کۆ بێتەوە تا هەوای گەرم هەناردەی با بڵێن ئۆتۆمبیلەکە یان ناو مەچینەی ئۆتۆمبیلەکەکە بەڵام لە سیستەمی بەخاخ و یان هەندێک تەکنەلۆژیای تازە وەکو EGR و کۆمەڵێ بابەت دروست کراوە کە وای کردووە ئێمە پێویستمان بەوە نییە کە هەوای گەرم ئینتاجکەین بۆ ناو ئۆتۆمبیلەکە ناو با بڵێن ناو مەچینەی ناو ژووری سووتان چونکە ئۆتۆمبیلەکە خۆی لەگەڵ ئیشکردنی خۆیان ڕاستەوخۆ هەوای گەرم دروستەکە بۆ ناو ژووری سووتان بۆیە ئیشکردنی ئۆتۆمبیل بەر لەوەی کە گەشتی پێ بکەین یا لێی بخوڕین زیاتر نییە لە 20 تا 30 چرکە ئەویش بۆ ئەوەی کە سیستەمی چەورکردن هەموو بەشەکانی ئۆتۆمبیلەکە بە باشی سەر چەورکە لەمە زیاتر بە هەدەردانی سوتەمەنی و بە هەدەردانی کاتی خۆت و پیسکردنی ژینگەیە هیچی سوودێکی نییە. زۆر باشە هەندێک جار چەکی ڕۆن و هەروەها ئاوی ئۆتۆمبیلەکەش دەکرێتەوە لە زستانانە پێویستە بایەخێکی زیاتر بەم بابەتانە بدرێت حاڵەتی بەستن بوو کە باسمان کرد. بە تەئکید وەک ئەوەی باسمان کرد کە پێویستە مادەکان ژیانی لێکۆڵینەوە کە بە تەئکید مادەی antifreeze لە سیستەمی ساردکردنەوەی ئۆتۆمبیلەکە هەیە و بەشی فڵچەکانیش ئەو مادەی تایە کە دژە بەستنە کە هەم دژە بەستن و هەم کاریگەریشی بۆ سەر مەسەلەن شوشەکان هەیە کە نێڵێ زۆر شخت دروستکەن یان زوو تێک بچن. زۆر باشە لەم کەشەیە بۆ نمونە بمانەوێ ڕێگەیەکی دوور ببڕین ئەو پێداویستیانە چیە کە زەرورە و پێویستە لە ئۆتۆمبیلەکانمانە هەبێت بە تایبەتی یانی لەم وەرزەی کە چۆن بڵێی جادەکان خلیسکێکی پێوە دیارە. بەگشتی هەمومانی باسمان کرد هەمووی تەواوە بەڵام ئەگەر تۆ بۆ شوێنێکی شاخاوی یان شوێنێک چیکە ئەگەری بەستن و بەفر و ئەمانە زۆر بێ. چاکتر وایە تۆ بەتانی زیایە پێ بێ. بەتانی زیایە. بەڵێ چونکە ئەگەری پەککەوتنە هەیە لە شوێنێکا کە ئیتر تۆ توانای دەرچوونە نەبێ و زۆر گرنگە بەنزینی ئۆتۆمبیلەکەت پڕ بێ چونکە لەوانەیە کە لە شوێنەکە کە پەکەکە و پێویستی بۆ بێ ئۆتۆمبیلەکەت بەردەوام ئیشکات تا تیمی فریاگوزاری بە بە فریاتایەن لەوانەیە بمێنیتەوە لەو شوێنە. هێلکی فسفۆر یەکێکیکەیە لەو شتانەی کە بۆ ئەوەی ببینری لەو کەشانەیە بە تایبەتی کەشی تەم و ئەمانە لایتی دەستی یەکێکیکەیە لەو شتە زەڕورانی کە پێویستە پێی بێ وەوی زنجیریش کە باسمان کرد کە بەڵام بە مەرجێ بتانی بەکاری بێنی چونکە زنجیر بۆ کەسانێک کە نەزانن بیبەستن ڕەنگە هیچ سوودێکی نەبێت چونکە شێوازێکی تایبەتی بەستنی خۆی هەیە کە ڕەنگە بە هەموو کەس نەکرێ ئەمە ئەمانە زۆر گرنگە کە تۆ لە ئۆتۆمبیلەکەتا پێت بێ وەکو احتیاتێک کە نەبا تووشی گرفتێکی مەسەرەن ئەوانە بیکە باسمان کرد هەموو شتانی کە پێشتر باسمان کرد لەگەڵ ئەمانەیە زەرورە بۆ گەشتێک کە تۆ لە کەشێکی سەرماوسۆڵەیە بەرو شوێنێ بیت. زۆر باشە کاک دیلمان با گوێمان لە ڕێنمایی تۆ بێ بۆ شۆفێران. بە گشتی ڕێنمایی من لە کاتی لێخوڕینی ئۆتۆمبێل مەسلەی ماوەی سەلامەتی کە شۆفێری ئێمە زۆر پشتگوێی خستەوە پێی وایە کە ئەم ماوەیە ڕەنگە هەندێک بیرکردنەوە هەیە پێی وایە گەر ماوەیەکی سەلامەتی هەبێ لەگەڵ ئۆتۆمبیلی پێشخۆیان ڕەنگە ئۆتۆمبیلیشکە بێتن ئەو نێوانەوە تۆ کاتە توانی لەگەڵ ئەمیشا دیسانەوە جاریشکە ماوەی سەلامەتی دروستکەی ماوەی سەلامەتی بەشێکی زۆری ڕووداوەکانی هاتوچۆ گەڕێنێتەوە بۆ چونکە نەک هەر کاریگەری بۆ ئیستۆپگرتنی خۆت هەیە بۆ ئۆتۆمبیلی پێش خۆت بگرە کاریگەری زۆر زۆریشی بۆ دواوە هەیە بەشی زۆر لەو ڕووداوانەی کە ڕوو ئەدەن و لە تۆ لە دواوە تووشی ڕووداوە بی ئەتوانی ئەگەر لەوە پێشتر ماوەی سەلامەتێکت باش بایە کە ینی ماوەیەکی باشە ئەبوو بۆ خاوکردنەوەی ئۆتۆمبیلەکەت ئیستۆپ گرتنەکەی تۆ نابووە کە surprise ێک ینی هەمویان بەرەکەون بەڵێ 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 ئەبینین چەند ئۆتۆمبیلێ مەسەلەن بیستین لە فلانە شوێن مەسەلەن نۆ ئۆتۆمبیل یەک لە دوای یەک کێشایانە بەیەکە ئەمە پێویستی بە شیکردنەوە نیە پێویستی بەوە نیە کەسێ بچێ لە ڕووداوەکە بکۆڵێتەوە چیە هەر لە دوورەوە دیارە کە ئەمە ماوەی سەلامەتی گرفتی سەرەکی مەسەلەکەیە کە بەشێکی زۆری تریش لەو ڕووداوانە کە ڕوو ئەدەن مەسەلەکە ماوەی سەلامەتی ئەگەر ببوایە ڕووداوەکە ڕووی نایە شتێکمان بیرچوو لە کاتی بەستنی ئۆتۆمبیل ئێمە یان ئەو کەشانی کە ساردن شۆفێری ئێمە ڕێنمانی ئەویانەکەم کاتێک کە بەسەر پردا تێپەڕن زۆر وریابن چونکە پرد دەجار ئەگەری بەستنی زیاترە لە شەقامی ئاسایی چونکە ژێری پردەکە بەتاڵە و بە ئاسانی ئەیبەسێ یەکێکە لەو شتانی کە زۆر گرنگە مەسلی چاوە کە ئێمە بێ خۆمان لەگەڵ ئەوە ڕابێنین مەسن بۆ نمونە شۆفێری مە عادەتی گرتووە بۆ نمونە بە شێوازێکی لێخوڕین بەڵام ئەم شێوازە شەد مەرج نییە ڕاست بێ هەموو شۆفێرێکی ئێمەش پێی وایە ئەوەی کە ئەوەی کە ڕاستترین شێوازە بەڵام ئەگەر دیقەت بین لە خۆمانە پێویستە کە هەر شتێک کە هاتە بەرچاومان غەیری ناوەڕاستی پێشەوە نابێت لە چرکەیەک زیاتر چاومان لەسەری بێت تەنانەت ئاوێنەکان تەنانەت ناوچەی کوێرکە ئاوڕی بۆینەوە سیرکردنی ئاوێنەیە بۆ ماوەی دوو چرکە ئەگەری ڕوودا و 100% دروستەکە لە پێشەوە ینی ئەگەر تۆ بە ئاوێنەکە سەیری ئۆتۆمبیلی دوای خۆت کەی تا بتەوێ شۆفێرەکە بناسیتەوە یان وردەکاری لەسەر ئەم ئۆتۆمبیلی دوای خۆت وەرگری ئەگەری ڕوودا و 100% بۆیە مانە گرنگترین خاڵەکانی ڕووداوی هاتوچۆن لەگەڵ ئەمانەشا مەسەلەی خێرایی کە مەسەلەیەکە کە ئەبێ بەردەوام ئاگات لێبێ چونکە ئەو سوارڕەوەی کە دروست کراوە بۆ ئەوەیە کە تۆ لە خاڵی ئەوە بگەینە بۆ خاڵی بی ئەوەی کە گرنگە و ئەچی سەرشانی تۆیە لەم نێوەندەیە لە پێش هەموو شتێکا سەلامەتی لێک بیتەوە وەکو لە زمانی ئینگلیزیەکان ئەڵێن safety first ینی سەلامەتی ئەبێ لە پێش هەموو شتەکانەوە بێت. زۆر باشە کاک دیلمان سەرۆکی ڕێکخراوی ترافیک زۆر سپاس بۆ تەواوی زانیارەکان سپاس بۆی لەگەڵ ئێمە ئامادە بووی کاک دیلمان زۆر سپاس بۆ سپاس بۆ تۆ بێگومان ئەزمەڕ سپیپۆش بووە چیاکانی سەر سنوورەکانش سپیپۆش بوون کاتێ لەگەڵ خێزانەکاندا دەچن بۆ سەیران تکایە ڕەچاوی ئەم مەرجانە بکەن کە لەگەڵ کاک دیلمان گفتوگۆمان لێ کرد بچانە.